وەرە با بزانین ئەتوو. سلام علیکم. کوی وەزعت کوا؟ ئەحوالت کوا؟ مەمنون سپاس، بەخێر بێ. خەریکی مەڕداری؟ بەرێ. با جارێ گەلو بم باسکەی وەر ئەولا وەر ئەولا با عەزم لێ مەڕەکان دەرچن. ئەمن شواناتی خۆشە ناخۆشە؟ وڵای شوانی خۆشە. خۆشە. بەرێ. گەنجی ئێستا بەشەکی نارم هەموو بەس بەشەکی حەزی لە شواناتی نییە. ئەخەر یعنی ئێستا ئەوەی فێر نەبی، ئەوەی نهاتبیتە چیای، یعنی زەوی گوندی نەریتبی نا لە بەوی خۆش نییە، بەس ئێستا لە بەوێ کەچی ئێمە لە گوندی خۆشە شواناتی. ناو بخێر؟ سەروەر. کاک سەروەر جان، زۆر جار دەرن منتیقەی شاخاوی، منتیقەی کودرێ چیاوچۆل زیاتر بزن بەخێو دەکەن، لەبەرەوەی سەبەبی چیە؟ نا ئەخر ئێستا بزن بەخۆی کەفی بە شاخی دێ، کەفی بە چیای دێ، یعنی وچی مەڕی نییە، بەس لەکنەمە لە گوندەی ما یعنی برێم دەشتایی هەیە، شاخ هەیە، ئەوە هەیە، بەس ئەوە مەڕەکەی نابین لە بۆ شاخ و شتی کەمتر دەیبین. ئەوجا ئەتوو ئەوەی لۆم باس کە ئێستا قەت بەهار لە ئێستا خۆشتر نەبووە. بەرێ. زۆر جار کابرا ئەگەر لە مەوزوعی خۆش کاتن دەرێن بەهاری هینایتە چۆکان، بەهار ئێستا لە چۆکانیش تێپەڕیە. ئێستا وەختی چییە، ینی چی پێڕاگەیشتە؟ چتان هەیە مەسەلەن ماست، پەنیر؟ ئێستا ماستی مەڕێ هەیە، وەختی بەرخۆشت ئەوانەیە. با چەکن نەکە بۆ سەروەرجان، دائما ئەوانەی مەڕدارن کودرێ هەر شتێک شتێکی دژی هەیە. ئێوە طبعا. چ شتێک کودرێ مەڕداری نیگەران دەکات یان شوانی نیگەران دەکاتن؟ وەڵی ئەوانەی کە دێن لە بۆ سەفرەی، یعنی لە بۆ سەفرە و لە بۆ خۆش خۆیان دێنێرا، ئەمە دەرکەی گوندەکە کرایتەوە لە بە هەموو خەرچی، یعنی هەموو خەرچی هەولێر و یعنی کودرە سەعب ماڵ نینە. سەعب ماڵ نینە، بەس ئەویان ناخۆشە کە دێن زبڵ و شتەکەی خۆیان، عەلاگەکەی خۆیان یعنی نایبنەوە، ئەو سفرە و قاپی سەفەری و ئەو شتانەیە کە دەیبن، یعنی کە دێن هەمویان دەیهینن، باشە لە بۆ هینان و شتەکەی مشکلەی نییە، بەس قیچێک لە بۆ بردنەوەکەی قالبی گرانە، ئەوەش زەرەرێکی زۆری هەیە، یعنی لە بۆ ما لە بۆ صاحب عیوانەکان مەڕ بیخوا دەیکوژی، چێر بیخوا دەیکوژی، یعنی زەرەری هەیە. حیوانتان پێ بردی؟ ئەرێ وەڵا، ئەرێ وەڵا پێی دەمری. ئەوجا ئەو داواکاریەمان لێیان هەیە، یعنی ژینگە کە چونە جێشی دانیشتن کە نانیخیان خوار، یعنی بە جوانی بە خاوێنی ڕایگرن، یعنی گوناح هەر لەوانەیە هەر بەخۆش بێتەوە ئەو جێی لێی دانیشتەوە. ئەمەش وەکو بەرنامەی خۆمان داوا دەکەین، تکا دەکەین ئەوانەی دێنە سەفرە گەشت و سەیران دەکەن شوێنەکەی خۆیان خایان کەن و بەلایەکی وەکو ماڵی خۆت تەمەشا بکە، هەست بکاتن کە هەفتەش کە دێتو ئێرە ئەو نایێ خانەوادەش کە دێتن فڕەدانی شوشە لایلۆن ئەو شتانە زیان بە ژینگە دەگەینتن. کەسێکی وەکو کاک سەروەر کە خاوەن بابرن مەڕە ئاژەڵدارە لۆ ئەوەی کە ڕۆی لە جێیەکەت ڕۆیشتی گلەی و گازان لێ نەکاتن. ئەوە قسەک هەیە هەرچەندە ڕەنگە کردنەکەی خۆش نەبیتن، زۆر جار دەرێ کابرا لە هینانێ کە دەبا مەمنونە نازم دەینتەوە مەیمونە شتە چوە هەیە ئەتو کە دێی لە مالێ بەڕێک پێشی دێی کەرستەی خۆت دەینی ئێ ئەلێ لۆ کەرستەکە بەس دێلی هەموو پاشماوەکەی خۆ لایلۆن و شتەکەت لە حەلاگەکی گەورە کە و لەگەڵ خۆ بۆ لێن دەر کەپسی زبری هەیە حاویە هەیە شتێ تێکە و بەو هیوایەن ئەو شتە دووبارە نەبتەوە.